ئێما وەکوو ئاڤیار خۆمان بەو خۆشحاڵە دەزانین کەوە ئەو تیمە ژینگەیەی کە لە ساڵانی ڕابردوودا خزمەتیان بە ژینگە کردووە ئێمە توانیتمان ئەرکومان دبوونیان بە هەند وەرگین. و لەگەڵ ئەوەشدا ئێمە دەرکامان واڵایە بۆ هەموو ئەو بابەتانەی کە ئەوان پێشکەشی دەکەن بە کۆمەڵگا و ئێمەش وەکو خۆمان بە نێوەندگریەک دەزانین لە نێو ئێوان و هەموو تاکەکانی کۆمەلگادا. بۆیە ئاڤیار بەردەوام لەگەڵ لایەنە ژینگەییەکان هاوکار و هەمانگ بووە بۆ خزمەتکردنی ژینگەی کوردستان. و لە داهاتوشدا دوو پرۆژەی زۆر گرنگ کاری لەسەر دەکەین، یەکیان لەو پرۆژانەی کە بە گرنگی دەزانین کە وەرگرتنی نەمامە لە ڕێگەی ئەو مۆلیدانەی کە چ لە ماڵان چ لە دامدەزگاکانی حکوومەت بوونیان هەیە کە لەگەڵ پارێزگاری هەولێر لەگەڵ لایەنە ژینگەییەکان و پرۆژەی دووەمان کۆکردنەوەی 10,000 واژووە بۆ ئەوەی بە هەموو شێوەیەک ڕێگری بکەین لە چوونی ئۆتۆمبیل بۆ ناو دەروازەی شار بۆ ئەوەی ژینگەی ناو دەروازەی شار زیاتر پاک و تەندروست بێت.